تەوی گەفێن ترکێ لە وڵاتی ئەڵمانیایێ ئیرۆ پەرلەمەنتۆیە ئەڵمانی پێناسین بکۆمکۆژیەن ئۆسمانلیان دەرحەقێ وڵاتیەن ئەرمەنستانێ دەکرێ ئەنجومەنا پەرلەمەنتۆیە ئەڵمانیە بۆندستاگ دۆ دژڤینەکێدا لە خاڵە پەرلەمەنتۆیە بریارێک لەسەر کوشتنا سەدان هەزاران ژگەلێ ئەرمەنستانێ لە سەردەستی ئارتێشە ئۆسمانلی دە ساڵە 1915دا هەلبژاردێ و ئەڤیەک وەکی قڕکردنا کۆمانە بنافکرێ و بەفەرمی پێناسین بڤێ کۆمکۆژیە مەزنکرێ تێزانین کو دە ساڵە 1915دا لە باشوورێ ڕۆژهەڵاتی دەوڵەتە ئۆسمانلیێ کو ئەو باکوورێ کوردستانەیە بەتایبەتیژی لە پارێزگەهێ ماردین و دیارەکرێ دە دەما دەسەڵاتداریە ئارتێشە ئۆسمانلیدا کۆمکۆژیەکە مەزن دەرحەقێ سڤیلێن ئەرمەنیدا کو هەژمارە قوربانیە نوێ ملیۆنێک مرۆڤ دەرباسکرێ پێک هاتێ ئارتێشە دەوڵەتە ئۆسمانلی دوێ دەمێدا بە سەدان هەزاران وڵاتیەن ئەرمەنی لە ناوچەیێ بگەلەکریان ئیشکەنجەکرن و ئەو بەساغی بنافدەکرن ترکی لەسەر ڤێیەکێ دەبێژە کو گەلەک ئەرمەنی دە هەیامە شەر و پەفچوونێن هێزێن ئۆسمانلیدا هاتنە کوشتن و پێناسین بوەیەکێ نەکریە کو ئەو کامپانیەکە دووماهیکردنا سڤیلێن ئەرمەنیە و ئارتێشە ئۆسمانلی تشتە کوسا پێکنانیە لێ دە هەیامە نەفیکردنا ترکێدا لەسەر ڤێ جینۆسیدا مەزن پارلەمەنتۆیە ئەڵمانی بریارە پێناسینێ بکۆمکۆژیێن ئارتێشە ئۆسمانلی دەرحەقێ ئەرمەنیاندا هەلبژاردێ و هەلوەستە خۆ دەربارەی ڤێیەکێدا نیشانکرێ سەرۆکی ئەنجومەنا جگەرانیە ئەڵمانی نۆبێرت لامێغت ڕاگەهاندێ کو ئەندامێن پارلەمەنتۆیە بتەڤدا ئەرێنیە خۆ بڕیا دەنگدانێ لەسەر ڤێ بریارێ نیشانکرن هەروسە وەکی بەرسڤێ لەسەر بریارە پارلەمەنتۆیە ئەڵمانیێ ترکیە بالیۆزێ خۆ لە ئەڵمانیایە کشاندێ و نەڕازیبوونا خۆ لەسەر ڤێ بریارێ نیشانکرێ هەنجاڤدێر دەبینن کو بریارە ئەڵمانی لەسەر کۆمکۆژیێن دەرحەقێ ئەرمەنیاندا هات پشتی داخویانیێن بەرپرسێن ترک لە دژی ئەڵمانیایێ و شانتاژکردنە ئەوروپایێ بە کریزە پەنابەران و تێگوتن کو بریارە ئەڵمانی نیشان دەدا کو پەیوەندیێن دە ناڤدەرا ترکێ و یەکێتیە ئەوروپیدا گیهانە ئاستەکە پەری خرابە هێژایە گوتنێیە کو ژبلی ئەڵمانیا گەلێک وڵاتێن دژی وەکی رووسیا کەنەدا و فەرەنسا پێناسین بکۆمکۆژیێن ئۆسمانلیان دەرحەقێ گەلێ ئەرمەنیستانێ داکرنە